بەردەم پزیشکی دادم لە شاری رانیە دوایەوەی کە مناڵێکی نزیکی 7 ساڵان ئێوارەی دوێنێ دیار نەماوە و کەسوکارەکەی لای پۆلیس سکاڵای تۆمار کردووە کە دیار نەماوە سکاڵایان لەسەر کەسێک تۆمار کردووە کە گوایە ئەو بەدبیانووی شت کڕینەوە لەگەڵ خۆی بە ماتۆرسکیل بردوێتی ئەمشەو تەرمەکەی لە چیای یان نزیک تیتۆکە دۆزرایەوە کە وەک دەگوترێت یاوەک شایەت حاڵەکان دەڵێن ویستویەتی گورچیلەکانی دەربێنێت و بیانفرۆشێ بەڵام پۆلیسی ڕاپەڕین لەسەرەوە ڕاگەندراوێکیان بڵاو کردێتەوە و دەڵێن ئەو کەسە باری دەروونی تەواو نەبووە منێستا هیچێک لە شایەت حاڵەکانم لەگەڵدا لێرە کاکە سڵاوت لەبێ ئەم ڕووداوە چۆن بووە عەزیز نەبێ وەرێرە ئەم ڕووداوە چۆن بووە ئەم ڕووداوە لەلایەن گەنجێکی موالید 2006 دا بووە کە ویستویەتی بە بێنووی ئایپاد لەکن هۆڵی زین بیبار لەگەڵ خۆی بە ماتۆر بۆ تیتۆکە بردوویەتی هەڵی خەڵاتاندووە لەگەڵ خۆی بۆ ئەوەی گورچیلەکەی بفرۆشێت و بۆ پارەی بڕوات بۆ ئەوروپا پۆلیسی ڕاپەڕین دەڵێ ئەو کەسە باری دەروونی نازێگیر بووە یا تەواو نەبووە تۆ ناسیاوەتیت هەیە لەگەڵیدا چۆن بووە ئەمە نەخر من ناسیام لەگەڵێن بەڵام بە پێی ئەو زانیارێک کە بیستوومە دەڵێن ئەو کوڕە باری دەروونی تەواو نیە لە شوێ دۆزراوەتەوە ئەم تەرمە چۆن دۆزراوەتەوە سەرەوەی تیتۆکە لای هەنجیرە دەستخۆش وەک پۆلیسی ڕاپەڕین بڵاویان کردوێتەوە کام کەسەی کە کوژراوە یا ئەو مناڵە خەڵکی ڕۆژهەڵاتی یا بڵێن خەڵکی ڕۆژئاوای کوردستانن تەمەنی نزیکی 7 ساڵانە و هەروەها بکوژەکەش مێرد منداڵێکی یا بڵێن گەنجێکی دانیشتو شاری ڕانیە کە وەک پۆلیسی ڕاپەڕین دەڵێ تەمەنی 21 ساڵانە و باری دەرونیشی ناجێگیرە لە ئێستادا تەرمی ئەو مناڵە لە پزیشکی دادی ڕانیە ماوەتەوە چاوەڕێ دەکەن بۆی کە لێکۆڵینەوە لە ڕووداوەکە بکرێت و نەتیجەکەی بۆ ڕایگشتی ئاشکرا بکرێت کەمێک پێش ئێستا کە سوکارەکەی لێرە بوون بەڵام وتیان هیچ قسەیەک ناکەین تاوەی کە لێکۆڵینەوەکان تەواو دەبن